یەکێک لەو کارتە با بڵین سیاسیانی کە حکوومەتی فیدراڵی لە چەند ساڵی ڕابردووە بەڕێزان بەکاری ئەهێنا بریتی بوو لە بڕینی بەشە بودجەی هەرێمی کوردستان و قوتی خەڵک وەکو کارتێکی فشار لەسەر پێگەی هەرێمی کوردستان لەسەر کاراکتەرە سیاسیە باڵەکانی ئێمە بەکارهێنا. لە ئێستایە ئەگەر وەکو سیناریۆیەک ئەگەر شەڕی ڕووسیا و ئۆکرانیا کۆتایی پێبێ جارێکی دیکە بەهای نەوت نرخەکەی لە دەست بداو بێتە خوارەوە، ئایا مەترسی لەسەر موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان دروست نابێ؟ سپاس دەکەم. بابەتی دووهەم کە ئایا ئەم بارودۆخی هاتووتە پێ شەڕی ئوکرانیایە یان کاریگەری لەسەر داهات یارمی کوردستان دەکە، بەڵێ دەیکا کردوێتی تاکو ئێستاش ئەی بینین کە ئەو شەڕی لە یوکرانیا کرا هەم لە ڕووی پێداویستی کشتوکاڵی دانەوێڵاوانە هەموو دنیا هەموو جیهان کەوتە ژێر کاریگەری و گران بوو لە لایەکی ترەوە بەرزبوونەوەی نرخی نەوت وا دەکا نەقلی ئەم جۆرە مەوادانەش سەعری بچێتە سەر کە ئەمە هەمووی بۆ بە زیادکردنی نرخی خواردەمەنی لە هەموو جیهانیشدا ئەمە بینرا لە لایەکی ترەوە نەهێشتنی سوتەمەنی یان کەمبوونی سوتەمەنی بە تایبەتی بۆ هەندە وڵاتانی ئەوروپی لێرەشەوە کاریگەری لەسەر نرخی سوتەمەنی کرد. ئەمە ئەو شتانەن کە لە دەرەوەی دەسەڵاتی ئێمەدا بوون یان پیچ پەیوەندیان بە کێشەی بینی بەغدا و هەرێمەوە نەبووە، بەڵام کێشەی تریشمان نەبووە کە حکوومەتی عێراق خۆشی بەو یاسای بودجەی ساڵی 2021 دەبووایە 200 ملیارد دینار پارە بۆ هەرێمی کوردستان بنێرێت دوای پێداچوونەوە دوای مەقاسەکردنی ئەوەی کە داهات یارم چەندە التزاماتی حکوومەتی فدرالی بەرامبەر بە هەرێم چەندە، دوای ئەوەی هەموو شتەکانیان لەبەر یەکدایەوە هەموو پارەکانی هەرێمی کوردستانیان لێ بڵێم جیا کردەوە، اینجا ئەبوایە 200 ملیارد دینار کە ئەکاتەوە بزانە 137 میلیۆن دلار ئەو وەختە، ئێستا ڕێژەی پارەکە لەوانە تۆزێ گۆڕانی بەسەرداهات بێ ئەوە بیدەن. بەڵام بەداخەوە حکوومەتی عێراق ئەمەشی نەناردووە، ئەم ساڵە ئێمە تەنیا دوو مانگ بەشە بودجەی هەرێمی کوردستانیان لە ئەم ساڵ ناردووە، ساڵی پار تەنیا شەش مانگیان ناردووە. کەواتە ئێمە چیمان کرد؟ ئێمە هاتووین بەو هەموو فشارە ئابوووریەی کە لەسەر ئێمە بوو، چە لەبەر هۆکاری شار، چە لەبەر هۆکاری سوتەمەنی، یانیش لەبەر هۆکاری نەبوونی بودجەی بەغدا، بەڵام ئێمە توانیمان بە شێوەیەکی بەردەوام موچە لە هەرێمی کوردستان دابین بکەین. لە سەرەتاوە نەمانتوانی سەتاسات، بەڵام ئەو کاتەش بە ینی شێوەیەکی ڕێژەی بێوە بزانم 79-80% بەشی موچەمان هەر ئەدا، ئەو کاتەش گوتمان حکوومەت پابەندە بە دابینکردنی موچە بۆ هەرێمی کوردستان بەو بودجەی کە لە بەردەستێتی حکوومەت یارم تەنیا توانی احتیمال لەسەر بودجەکەی خۆی بکە. کەواتە لەو سێ سەرچاوە داهاتەی کە بۆ ئێمە ئەهات، یەکێکی حکوومەتی عێراق بوو، یەکێکی داهاتی نەوت بوو، یەکێکیشی داهاتی نانەوتی بوو. حکوومەتی عێراق هیچ نانێری، داهاتی نەوتیش پەیوەنددارە بە سەعری یان مارکێتی جیهانی بە سەعری نەوت کە بەداخەوە حکوومەتی عێراق ئێستا دیسان لەوەشەوە فشارێکی زۆری خستۆتە سەر کۆمپانیاکان و لەسەر هەرێم کە نەفتی کوردستان ناوی بفرۆشێت، کە ئەمەش کێشەیەکی گەورەی بۆ ئێمە دروست کردووە و ئەوەی تر دەمێنێتەوە سەر داهاتی نانەفتی. کەواتە لە سەرەتاوە خۆشم لەم کابینەیە هەوڵێکی زۆرماندا ئێمە گرنگی بە داهاتی نانەوتی بدەین، پەرە بە کەرتی کشتوکاڵی بدەین، پەرە بە کەرتی گەشتوگوزاری بدەین، بە پیشەسازی بدەین بۆ ئەوەی داهاتی تریشمان بێتە دەست. ئێمە تەنیا احتیمادمان لەسەر جۆرە داهاتێک نەبێ، فرەچەشنکردنی ئابووری کوردستان یان سەرچاوەی داهاتی کوردستان بەشێک بووە لە بەرنامەی ئەم کابینەیە، لەسەر ئەوە بەردەوام دەبین. بەڵام دیسانیش دەبینین هەندێک کێشەی تریشمان لەوانەیە توشبی، ئەوەش بەدەست خۆمان نیە. مەسلەی کەم ئاویە، مەسلەی گۆڕانی کەشوهەوایە کە بەداخەوە لە کەمبارین داهاتی جوتیارەکانی ئێمەش یعنی بەرهەمی جوتیارەکانی ئێمەش کەمە بێتەوە، ئەمەش جێداخە. بەڵام بۆ ئەمەش ئێمە بیریەکی ترمان کردوتەوە کە چۆن ئێمە بتوانین زەرەر و زیانی خۆمان کەم کەینەوە بە دروستکردنی بەندا و بە هاوکاریکردنی زیاتری کەرتی کشتوکاڵی بوو، ئەوەی هیچ نەبێ ئێمە سەرچاوە داهاتەکانی خۆمان دابەش بکەین، ئەعتیمادمان تەنیا لەسەر شتێک نەبێ. ئەم لە ئەنجامدا، ئەگەر بڵێ هەموو ئەو کێشانە دیسان ڕوبەڕووی هەرێمی کوردستان ببنەوە، کەم ئاوی بێ، شەڕ بەردەوام بێ،
بابتي سوتماني بي حكومات العراق او هي فدرالي عراق باش بوجي هرمنا نيري ايا ما كاريغري لسردات يرم دك بيغمان ديكا بلان بسيارك او چون اما خومن بوغنجينين و بيجبيني ام جورا سيناريو انا بكين تاكو بتوانين زياني خومن كم كينوا ليردا حكومتو هاولاتي وهون اجتماعي دوبري جوازنين اما يكبري حكومات لخدمتي هاولاتيان وبنوينراتي هاولاتيان بيويست داكوكي لا ما في هاولاتيان كا برامبر با ما في دستوريا كان يخوي لبغدا برامبر با برنامه ودا بين كردني بجيويجياني هاولاتيانش لا نوخودي كردستانو درس كردني بيواندي خوشي لقل ولاتاني دروا وبيمو تاكو يعني بحد يكي زور اگر با انصافة وسيركين اما توانيو مانا يعني لم قيرانانا سركوتو بي نالم لأستي طموحي همومانين بل هم اما پروسيه كي بردواما بيوستي همومان هاو كاري اكتر بكي بابا من دعوة دكم هم هاولاتيان بشتواني حكومتي خوان بن هم لانا سياسيا كان زياتر بير لبرجواندي خلقي كردستان كنواتاكو بير لبرجواندي تسكي حزبي خوان كنوا